شبکمو در وکاله لاین کمپانی چی اوروپی که به شوازی کی یاسای کرد کرد لسال 2015 و دا مزروه و کوین دروز دکاتو دی فروشه البته دا مزرینه رکی ام خانمه که نوی دکتورا روجا اگناتووایا که با رگز بلغاریا و سرته دا مزرانی کمپانی کش لا بلغاریا بو دواتر پریسند و کمپانی که لقی که کرده و لچندی ملاتی دیکه برمونه لچین لا اوروپا و لا امارات جلقی کرده تو ایسا یکیگ لو لقانی که زو زور چالاک و زور اکتیو نتوانیم بلین لا امارات لە دوبەی و هەروها لە بانکی دوبەیش بڕێکی زۆری ئاتۆنی خەواندووە بۆ ئەوەی بتوانێ پارێزگاری لەو موشتەریانە بکات کە لە ڕێگەی ئیماراتەوە داخلی سیستەمەکە دەبن ئەمە کارکردنی سیستەمەکەیە سەرەتا هاو ئەو خاوەنیشتیمان یاخود ئەو کەسی کە دەیەوێت مامەڵە لە خودی وانکوین بکات دەچێت پاکێجێک دەکرێتەوە پاکێجەکە لە 100 یورۆ دەست پێدەکات تا نزیکی 27500 یورۆ دەڕوات بەپێی قەباری پاکێجەکە تۆ دەتوانی کۆرسێک وەرگری لە خودی ئەکادیمیاکە کۆرسەکە بۆ ئەوەیە فێر ببی چۆن مامەڵە لە خودی کۆینەکە دەکەی و چۆن دەتوانی ئەم کۆینە بەرهەم بهێنی لە دوای وەرگرتنی کۆرسەکە چەند تۆکینێک دەست دەکەوێت هەرچەند قەباری ئەو پاکێجەی کە دەیکرێتەوە گەورە بێت ئەوەندە کۆینەکە زیاترە واتە کەسێک ئەگەر بە 10000 دولار بابلین پاکیج بکرده و جاواسر روی کسی با 110 یورو پاکیج که بکرده و چنک پاکیج که گرام بیه اونده توکین زیادتر بیه او توکینی که دست ترکه بید در چی تا مرحله چی که قناخی که دیگه که نای مینینگ پولا و تا جهاز که او جهاز تو توکین کنی تیده که تو و جهاز که حال دسته به دروس کنی کوین که حال باته دروس کنی ام کوین ماوی که زوری پیویسه بلام هر چند تو توکین زیادتر پی بیه اونده دتوانید که کوین زیادتر دروس کنی لدوی اوی که کوین کنی دروس که دو قناخ دیتا برده دەتوانی کوینەکە ئالوگۆر پێبکەیت و ئەکسچێنجی پێبکەیت بیکەیتەوە بە هەر دراوێکە خۆ دەتەوێت و دوات دراوەکە ڕاکێشی یاخود دەتوانی بیکەیتە دراوێکی ئەلکترۆنی و دووبارە بەو دراوە ئەلکترۆنی هەر شتێک بتوێت لە بازاڕەکانی جیهانە پێی بکڕیت ئەمە بە شێوەیەکی سادەی خودی سیستەمەکەیە لە لایەکی دیکەوە پرسیاری ئەوە دەکرێت کە کۆمپانیەکە چۆن داهاتی دەست دەکەوێت کۆمپانیەکە لە چەندین سەرچاوە داهاتی دەزەکەوێت یەکێک لە سەرچاوەکانی بەرهەمهێنانی دراوەکەی کەوکۆکردنی دروستی دەکات قازانجی دەستدەکەوێت لە هەمان کاتە کاتێک کە تۆ کۆینەکە دەکڕیان دەفرۆشی بەشێکی ئەو پارەیە وەک کۆمیشن دەڕواتەوە بۆ کۆمپانیەکە ئەمە دەبێتەوە قازانجی کۆمپانیەکە و لە ساڵی 2018 کۆمپانیەکە خزمەتگوزاریچکەی دروست کردووە کە کۆمپانیاچکەی دامەزرانەوە بە ناوی وان فۆرێکس لە ڕێگەی وان فۆرێکسەوە دەتوانێت قازانج بکات لە هەمان کاتیشا کۆمپانیەکە چەندین تابلێتی کڕیوەتەوە کە لە ڕێگەی دابەشکردنی ئەو تابلێتانە بەسەر بەشداربووەکان تۆ هەرچەند پەکێجێکی گرانتر بکری ئەو تابلێتێک که پیاده داد که لرگه ام تابلتانه شو دوباره قازانج دکار روژانه به پی خواست و خسنرو نرخی کوینکه ده گارد که لماوی ام دو روژه نرخی های کوینک به نو یورو 85 پینز با اما بشه که سیستمکه بشه که دو همی سیستمکه بریتیه لوی که تو بال با خود دروز دکی چند کس بینی تجر بالی خود تو اونده قازانج دکی لو کرینو فروشنی که اوانیش دکن بشه که ده گارد تو